سلاوتان لێبێ هاوڕێیان بەخێر بێن بۆ کۆرسی فێربوونی زمانی ئینگلیزی. دوای ئەوەی ڕستەکانیشمان تەواو کرد گەشتینە بەشی گفتوگۆکان، واتە گفتوگۆ لە نێوان دوو کەس. ئێستا دەچینە سەر گفتوگۆکان. ئێستا ئەمە گفتوگۆکانە، گفتوگۆ لە نێوان دوو کەسە. باشە، یەکیان ناوی کێڤنە، یەکیان ناوی پاولایە. کێڤن چ دەرێ؟ کێڤن های، ئای ئەم کێڤن. سڵاو، من کێڤنم. پاولا های کێڤن، مای نێم ئیز پاولا. دەرێ سڵاو کێڤن، من ناوم پاولایە. کێڤن جوابی دەداتەوە، دەڵێ نایس تو میت یو پاولا، دەڵێ خۆشحاڵ بووم بە ناسینت پاولا. پاولا چی جواب دەداتەوە؟ دەڵێت می تو. دەڵێ منیش هەروەها. می تو واتە منیش هەروەها. ئێستا دوای کێڤن لێی دەپرسی وێر ئار یو فرۆم، دەرێتە پاولا وێر ئار یو فرۆم، واتە لە خەڵکی کوێ. پاولا دەرێ ئای ئەم فرۆم یو کەی، واتە من خەڵکی بەریتانیا. یو کەی واتە یونایتد کینگدۆم. باشە، ئەو کورت کراوە تەنیا دوو ئەوەیە وشە پیتە، سۆری. پاولا ئەند یو ئەی تۆ. پاولا لێی دەپرستەوە، دەرێ ئەی تۆ خەڵکی کوێ مەبەستی. کێڤنیش دەرێ ئای ئەم فرۆم یو ئێس ئەی، من خەڵکی ئەمریکام. یو ئێس ئەی واتە یونایتد ستەیت. باشە، ئەوە کورت کراوە، واتە ئەمریکا. یونایتد ستەیت ئەمریکا. پاولا دەرێ یو ئار ویلکەم تو یو کەی، واتە بەخێر بێیت بۆ بەریتانیا. کێڤنیش دەرێ تانکس، واتە سوپاس. تا وانەی تر، خواتان لەگەڵ.